دوره کنترل دیره ایوان We came here hiking to Tavga Kanirash, Zor Khosha. I really love this place. And tonight we sleep here, we come here. And yeah, we will have a great time. Just look at it. It's amazing. There is something about powerful, you know? There is a beautiful energy. It's really, really harder here, actually. I didn't expect that. ئێمە وەکو گروپی شاخەوانی و ڕێبەری گەشتیاری لەو ناوچەیە هەفتانە گەشتمان هەیە بۆ بێکۆدیان و بۆ چای هەڵگورد. خۆشبەختانە گەشتیار و شاخەوانێکی زۆر بەشدار دەکەن و لەگەڵ ئێمە دێن بۆ گۆمی بێکۆدیان 1152 مەتر بەرزە. ئەمە جوای کردووە گەشتیارێکی زۆر ڕوودە و ناوچێ بکە و شاخەوانێکی زۆر لە کوردستان و لە عێراق و بیانیەکانیش بێن بۆ گۆمی بێکۆدیان.